طارق خاوەنی منداڵێکی ئۆتیزمە، ئەو دەڵێت بەخێوکردنی منداڵی ئۆتیزم ئەرکێکی قورسە و ساڵ دوای ساڵیش قورستر دەبێت. چێشە و گیرگرفتی ئەو دایک و باوکانێک ئۆتیزمیان هەیە، یعنی بەڕاستی نەبوونی سەنتەرە، نەبوونی فێرگەچی حکومیە، ئەوەی هەیە ئەهلیە، یعنی کلفەتی زۆری هەیە. تەمەنی حەفت ساڵە بە ئیدی، یعنی تەسەرفکردن لەگەری زۆر زۆر سەختە، چونکە شتەکانی هەموو جیاوازە، هەموو شتەکانە دەبێت قفل و کلیلی پێوێ بی لە ڕووی شکان، و یعنی ئیشی خراپ زۆر دەکاتن. ئیدی بەدڵنیاییەوە لەبەرەوەی ئەو منداڵە هێزی زیاتر دەبیتن، ناتوانین تەحمل ناتوانین لەگە بەتابەتی دایکەکان ناتوانن. سەروەر تەمەنی 13 ساڵە و بۆ دایکی سەروەر 2000 قورسترە، خاوەنی منداڵی ئۆتیزم و هاوسەرێکی خاوەن پێداویستی تایبەتە. ئەو دەڵێت هیچ سەنتەرێکی ئۆتیزم کوڕەکەی وەرناگرێت. کەگچکە بوو زۆر زۆر خۆش بوو، ئەرێ وەڵا دەهاتە دەستانە تحاونتووە، ئێستا نابی چێکن عالەمێ، نابی بێ دەرێ خەرک درێ شێتە خۆی ڕوو دەکاتەوە ڕووت زۆر زۆر. ئەرێ وەڵا هەتا ماری داچم ئەمن ناچم، هەتا ماری خزمەکانم هیچ هیچ کەس کەس ناوەڵا ناچم، ناوەڵە ژیانە زۆر زۆر زەحمەتە، بەس حکومەتی هەرێم یەک داوەت لێکە مەسئولەکانیش خێریان نەگاتی موچەیان هەبی. ئەمن لە 2004 کەنجینۆ ناونووسی ئەو 13 ساڵە لە شەڕی داعشەوە، هەتا ئێستا هیچی نییە. 10000 فۆرمم پڕ کردەوە، وەڵا 100000 بردیتم بە عەزاب، ئەوها بە لێدان بە هینانەوە بە ئەوە، هەر دەرێن چاوەڕێکن، هەر دەرێن چاوەڕێکن. بەخوای هیتمە سەنتەری هانە فترەك هینانەوە برما باهۆزی باشترین سەنتەرە فترەك، گوتیان بی بۆ ماری دەماگ بردم، هیچ وەریان ناگرن. ئەخبرام کوتە حەملەکەن لەگەریان لێدا لە مامستایت فیلێکا پرچی ڕاچێشە و ناوەڵاهی زۆر زەحمەتە زۆر بەڕاستی بەڕاستی داک و بابی ئۆتیزم زۆر زۆر ماندینە. بەپێی ئامارێکی کۆمەڵەی ئۆتیزمی کوردستان 3367 نەخۆش تۆمار کراون، تەنها لە سەدا 11 ئەو ژمارەیە من حەیان لەلایەن حکومەتەوە بۆ براوەتەوە. لە سەدا 40 خێزانی ئۆتیزم بەدەست هەژاری و نەداری و کرێچێتی و ئەناڵێنن. لە سەدا 89 مناڵانی ئۆتیزم هیچ هاوکاری و منحە و یارمەتێکیان نییە لە حکومەتی هەرێمی کوردستان، لەسەر ئەرکی خانەوادەکەی خۆیان ژێن بە هەژاری و نەداری و داماوی. ئەو خێزانانەی خاوەن نەخۆشی ئۆتیزمن باز لەوە دەکەن لە کۆمەڵگە دابراون و هیچ لایەنێکیش وەک پێویست بۆ نەخۆشەکانیان هاوکار نین. سەرباز محەممەد گەلی کوردستان، هەولێر.